سناوتان لێ بێ هاوڕێنم کاتتان باش لە ڤیددیۆکی تری هاوی هات مۆلاتان تاواکەری ڤیددیۆی پێشوو بابەتی ئێرتوەرکس گەیشتنە ئیمباکمنت واتە بەرزکردنەوە پڕکردنەوە the embankment is constructed بنیاتن when it's required to raise the grade line کاتێمانەوە گرێدەکەمان هێڵەکەمان بەرزکەین و گرێدلاینەکەمان highway above the existing ground level لە سەروی ئەوەی کە the reasons for rising grade line هۆکارەکانی بەرزکردنەوەی ئەو هێڵەش بریتیە لە to keep the subgrade above to high ground water table بۆ ئەوەی مەسافەکەمان لەو شوێنە سەبگرێدەکەمان لەوێ چینە ئەو چینە لەوێ لە سەروی ground waterەوە بێواتە ئاوی ژێر زەوی to prevent damage due to surface water and capillary water بۆ ئەوەی لەو زیانانە پارێزراو بین بۆ ئەوەی ئاوی ڕووی زەویشەوە هەیە بۆیە بەرزترەکەینەوە to maintain the design standards of the highway with respect to the vertical alignment بۆ ئەوەی بگەینە ئەو ستانداردانەی کە دانراوە بۆ دیزاین لەو مەسافە ڤێرتیکاڵە. The following are the design elements of highway embankments ئەمە ئلیمنتەکانە بەشەکانی دیزاینە بۆ ئیمباکمنتێک دیزاینکەینیان دروستیکەی بەرزیەکەی fill material ئەوەی پڕێک بۆ پڕکردنەوە بەکارهێنی settlement factor ئۆکاری نیشتنەکەی و چەسپاندنەکەی stability of foundation جێگیربوونی هایتەکەی دێنە سەر بەرزی the height of the embankment depends on a designated grade line of the highway and a soil profile topography design بەرزەکەی پشتە بەسێتە سەر grade لاینەکە هێڵەکەمان لەکوێ بەرزیەکەینەوە هەروەها جۆری خۆڵەکە و تۆپۆگرافی و جوگرافیا و شوێنە. Sometimes the height of the field is also governed by a stability of foundation هەنجار جێگیربوونی فاوندیشنەکەش لەو شوێنە ئەساسەکەش کارەکاتە سەری particularly when بەتایبەتی when the foundation soil is weak بەتایبەتی کاتێک نەمای ئەو شوێنە لاوازە. fill material ئەو مادانەی کە پێی بەرز و پڕەکەینەوە the granular soils highway embankment is generally preferred باشترین وایە جۆری سوێڵی گرانیلۆر بەکاربێنی سڵت و کلەی are considered least desirable سڵ لەگەڵ کلەی قوڕ کەمتر گونجاون and organic soil ئۆرگانیکەکان particularly peat باش نییە are unsuitable پیتەکانیش هیچ باش نین و هیچ گونجاونی sometimes lightweight fill material like cinder may be used هەنێ مادەی سووک وەکو ڕەماد وەکو پێلێن خۆڵەمێش بەکارهێنێ بۆی کێشەکەی کەمکەینەوە لەو سوێڵ فاوندیشنانەی کە ویکن یعنی خراپن یان ضعیفن. settlement نیشتن the following are the reasons for a settlement of the embankment هەنێوە کارمانەیە after the completion دوای embankmentەکەن تاواکەین بە هەنێوە کار ئەنیشێتەوە زیاتر نزمە بێت due to the consolidation and settlement of the foundation بۆی consolidation نشتینی فاوندیشنەکە و هەروەها due to settlement of a field مەمادەیە کە پڕیەکەیتەوە پێی ئەنیشێت هەروەها due to both above reasons یان بۆی هەردووکیان هەمان کاتەوە consolidation واتە اندیماج consolidation بریتە لە عملیاتێک لە نێوان مادەیەک زیاتر ڕەغبێ مادەیەک زیاتر بەقوت بێ عن طبیعەتی خۆی ڕەقتر و بەقوتر بێکان ئەمە شێکەی ڕۆداکان و کرد due to an increase in load of the embankment بۆی زیادبوونی زەختی سەر ئیمباکمنتەکەەوە ئەگەر فاوندیشنەکەی consist on compressible soil ئەگەڵ ئەو سوێڵی زەختی زۆر بکەیتە سەر ئیمباکمنتەکە و سوێڵی لە فاوندیشنەکەیەتی کۆمپرسیبل بێتە حملی زەخت بکە دابەزێ بە تایبەتی کاتێک چییە ڕتوبەمان زۆرە مۆیستەرمان زۆرە. The settlement of fill is generally due to inadequate compaction during construction ئەگەر ئەو مادانی پڕێکەیتەوە پێ ئیمباکمنتەکەی پێ دروستەکەی بنیشیەوە بۆیە ئەوەیە کە باش لێ نەدراونە کوتاوەتەوە لە کاتی دروستکردنیان هێنس بۆیە this type of settlement can be almost eliminated by proper compaction بۆ ئەتوانی کۆمپاکشنی گونجای بۆ ئەنجام بدەیت to the settlement of the embankment should be completed before the construction of the pavement پێویستە ئەو ئیمباکمنتە دروستیەکەی سەتلمنتەکەی تەواو بە پێشووی ئەو ڕێگای دروستکەیت یعنی پێشەوە بێ بنیشێت و سەتلمنت یەوەی تەواو بێت و بزانی. The vertical sand drains as shown ئەم vertical drainانە کە بە ساند کراوە بەکارهێنین بۆ ئەوەی consolidation چی لێ بکەین to provide to accelerate the rate of the consolidation of saturated foundation clay ئەگەر کلینەکەت foundation بێ بۆ بن foundationەکە لە کلێ بێ ئەم vertical sand drainانە بەکەن بۆی زوو بەقوت بێتەوە یعنی consolidation بکە. vertical sand columns may be لە ئەم کۆڵۆمانە 30 بۆ 6 سانتیمتر diameter دوونی بۆ 6 متر space لە بینیانە
arranged ڕیزکراون بە شێوەیەکی هیکساگۆنال کە ئەم شێوەیە کایبێنن pattern. The vertical and sandrines are connected to a horizontal blank ئەبەسترێنە بەم horizontal بلانکێتانەوە کە 6 بۆ 3 سانتیمتر thickness یانەی placed at top of a vertical ئەمە ئەم horizontal بلانکێتانەی vertical drain ئەبەسترێنەوە پێی existing across an entire width بەپێی هەموو درێژەکەی of the embankment at its bottom لە خوارەوە کە هەر ساتیمە. Stability of foundation جێگربوونی foundationەکە if soil beneath or certain depth below the in the form of a weak storm is found ئەگەر لە بنی ئەو شوێنەی لە foundationەکەی خۆڵێکی weak خراپ ضعیف یان لە قوڵێکی کەمیش لەو شوێنە هەبێ there will be possibility of failure of the stability of the foundation. احتمالی فەشەلهێنانی ئەو foundation it becomes more important in the case of high embankment کاتێک embankmentێکی بەرز دروست دەکەین ئەمە زۆر گرنگ ئاگادار بن ئەو خۆڵە ژێری ویکەیاننا. There are the following three approaches to evaluating foundation stability. سێ خاڵمانی سەباسیەکەین بۆ ئەوەی بگەینە ئەوەی جێگیربوونێکی باش بۆ ئەو foundationەمان دەستکەوێن. یەکەم using Swedish circular arc analysis ڕێگایەکی سویدیە پێوترێ circular arc analysis شیکردنەوەی قەوسە بازنەکان ئۆرویج میثۆدیان ڕێگای قەراقەکانی پێرن بای ئاسومیک ئەو ڕێگانە بەکارێنی بۆی فەیلۆرەکە بزانی لکەی ڕۆدا لە چ خاڵێکە ڕۆدا. دوایەوە using approximate methods ڕێگا گونجاوەکانان estimating the factor of safety توانی factor of safety حسابکەی بۆ کاتێ دروستیەکەی بۆ شیر stress و هەروە strength at the foundation layers are estimated قوتەکەی دۆزیتەوە لە foundationەکە using theoretical analysis ڕێگای نەزەرەکان بەکارەهێنی چیکردنەوەی بۆکەی شێوی based on elastic theory بە پشتەبەستی بە elastic theory ئەمانە چەند ڕێگایەکن نەزەرین بەکاردێن بۆ دۆزینەوەی فەیلوار و لە weak soil foundation by providing vertical sandrines ئەو ساندرینە verticalنی کە باسمان کرد properly ئەگەر بە گونجای بەکاری بێن it's possible to limit the decrease in a foundation factor of safety due to construction within the allowable value. توانین بەهۆی ئەوانە تۆزی factor of safety کەمتر بەکار بێن چونکەوانە تا ڕادەیەک stability بۆکەن. Stability of side slopes جێگیربوونی لایەکان side slopeەکان there is always a possibility of failure of embankment slope stability due to adverse moisture and other conditions واتە هەموو جار احتیمالی embankment هەندێک جار احتیمالی فەشل بێنێ بەهۆی ئەوەی کە ئەو مۆیسچەر ئەو ڕتوبەی لەلایەکان هەیە و هەنێ هۆکاری تریش لە سلۆپەکانەکە هەیە. Construction of embankment دروستکردنەکەی the embankment are constructed either by rolling a relatively thin layers called rolled earth method ئەتوانین بە ڕێگایە کە rolling بەسەریا ئەڕۆی ڕۆڵەکەی بە ڕۆڵە بەو طبقانەی کە هەیە relatively بە thin layer چەند طبقەیەک ئەمە پێوترێ rolled earth method or by hydraulic fills یان پڕکردنەوەی هایدرۆلیکی. The most preferred and widely used method is a rolled earth method in which each layer is compacted by rolling using rollers واتە باشترین ڕێگایەکە کەمە لە بەرێر طبقەیەک ڕۆڵەکرێت و کۆمپاکت دەکرێت زەختەکرێت لەسەری بۆ ڕۆڵەکان discuss later دواتر باسەکرێت to satisfactory degree or the desired density before placing the next layer بۆ ئەوی چڕی گونجاو بتیدا و طبقەی پێشەوەی طبقەکەی تردانی. Compaction is done at optimum moisture content to take advantage of maximum dry using a specified compacting factor. Compactionەکان لە دەرەجەیەکی ڕتوبەی گونجاو تەواوەکرێن هەروەها بۆ ئەوەی before placing the next to take the advantage of maximum dry using بۆ ئەوەی بە بەرزترین ڕێژەی dry densityمان هەبێت using specified compacting effort قوتێکی گونجاو بۆ کۆمپاکشنەکە بەکارێنین لەو ئیکۆپمنتی کە ئەو جیهازەی کە لە دەستمانە depending on various factors such as soil type پشتەبەستنی جۆری خۆڵەکە لەم کردەوەی پشتی پێبەستێ ئەو ئیکۆپمنتی کە بەکارهێن لە کۆمپاکشنەکە و هەروەها تایبەتمەندیەکانی کە ئەو خۆڵە و هەروەها چڕی هەر طبقەیەک پانی هەر طبقەیەک چڕێکەیە بە هەر طبقەی لە نێواندا بۆ 30 سانتیمتر بدەینە سەر soil compaction. طریقەی کۆمپاکشنی soil. The soil compaction of highway construction means constructing mechanically the soil particles to get them packed more closely by exploiting part of the air voids. بریتە لە لێدانی خۆڵەکە
بۆی زیاتر لە یەکتری نزیکیانکەین ئەو هەوای لە نێوانیانە دەریکەین و چرتریانکەینەوە. This process increases density چڕی زیاد دەکات، stability زیاد دەکات، reduce settlement نیشتنەکان لە مستەقبل احتیمالی کەمترە دابەزێ ئەو چینە. The lowers the adverse effect moisture کاریگەری خراپەکان ڕوتوبەت کەمەکاتەوە. Desirable to compact soil to the optimum moisture content OMC to get the maximum dry density لە حاڵەتێکی ڕوتوبەیەکی گونجاوە compaction بکەیت dry density بەرز و باش و دەستەکەی for particular type بۆ جۆری گونجاوان amount of a compaction بڕێکی گونجاو لە لێدان لە compaction. This requires proper selection of the compacting equipment ئەمەش پێویستی بە ئەجهزەی باشە بۆ compaction. ڕێژەی compaction دەرەجەکەی degree of compaction dry density لە dry density لە مختبەر فی 100% نسبەی 100. Optimum moisture content درجة رطوبة نمونية. The determination of the optimum moisture content of any soil to be used as embankment or subgrade material necessary before the field works commenced. پێویستە ئەگەر هەر کارێکی پڕکردنەوە کەندن بکەین بۆ خۆڵ دەرەجەی ڕوتوبەتەکەی بزانین. Most highway agents now use dynamic or impact tests to determine the moisture optimum content and maximum dry density. زۆربەی وەکالەتانی سەر لە ڕێگابانەکان ئیشەکەن ڕێگای داینامیکی یان تێستەکانی لێدان ئیمپاکتەکان بەکارێن بۆ زانینی ئەو ڕێژەیە و ڕێژی dry density هەروەها لەگەڵی هەروەها in each of the tests لە هەر تێستە بێ samples of soil to be tested are compact in layers to fill unspecified size mold. لە هەر جۆرە بێ لەو تێستانە سامپڵ لە خۆڵ هێنین لە ناو قاڵبدایانین و ئەیکوتینەوە. The compacting effort قوەتی لێدانەکەی is obtained by dropping a hammer noun of white and the dimension ئەو هەمەرا هێنین کە پێیانە کوتی دایمنشنی زانی کێشی زانی from specified height لە بەرزێکی تاقیکراوە و زانراوە specified number of times of each layer و ئەزانی هەر چەند جارێک لە چەند جار لە هەر طبقەیەکە دەی. The moisture content of compact material is then obtained and dry density is determined from the measure weight of the compact soil and a known volume of the mold. هەروەها دوای ئەوتوانی moisture content dry density بە زانینی قەبارە و قەبارەی مۆڵدەکەەوە تایبەتمەندەکانی ئەو هەمەڕێی بەکارتێنەوە دەریکەی. The soil is then broken down or another sample of the same soil is obtained. هەمان بڕەخۆڵین دووبارە فەحسی بۆکەنەوە. The moisture content is then increased and the test is repeat. وام تێستە دووبارە کرێتەوە. The process repeat until a reduction in the density is observed. ئەم تێستە دووبارەکەیتەوە بۆ هەمان بڕلەخۆڵ هەتا کەمبوونەوە لە چڕی ڕووەدا dry density. Usually a minimum of 4 or 5 individual compaction tests required. بەلای کەمە 4 بۆ 5 تێستی جیاواز پێویستە بکرێ. A plot of dry density versus moisture content is then drawn from which the optimum moisture content is obtained. دوای هێڵ کارێک دروستەکەین لە نێوان dry density و moisture content دوای لە فەحسەکان نەتیجەکانمان کرد بۆی بزانین بەرزی و نزمی ڕێژەکە چەنە لە ڕێگای هێڵکاریە. The two types of tests commonly used are a standard AAS HTO and a modified AAS HTO. ئەم دوو تێستە بریتێ لە ستاندارد و مۆدیفایدی ئەو کۆدا. ئەم دوو تێستەی کە باسمان کرد ئەمە یەکێکە لە مۆڵدەکان 100 بە 125 ئەمە 150 بە 125. ستاندارد پرۆتەکتەر کۆمپاکشن یەکەم جۆری وای پێوترێ. هەمارەکە کێشی دوو نیوە ژمارەی لایەرەکان سێیە بەرزیەکانیان سی لێ درێت وە ژماری لێدانەکان 25 دوم 4.5 کێشەکەی ژماری 5 لایر و 3 4 لایر لێدانی لە 45 سانتیمتر و ژماری لێدانەکان 55 4 times the compaction effort of the standard compaction test. دێنە سەر ئەو یاسانی بەکارهێنین بۆی نەتیجەمان دەستکەوێت و لە نمونەکەش سەرڕوونیەکەینەوە maximum dry density ئەگەر بەرز بێتەوە optimum water content کەمە بێتەوە. لێرە standard percentage لێرە specific gravity یەکسانە بە weight of solids volume of solids لەگەڵ گامای وەتەر ئەکاتە water content لەسەر volume of weighتەکان گاما dry ئەکاتەوە weighتی سۆلیدەکان لەسەر ڤۆلیمی گشتی و void ratio کاتە volume of weight volume of solid گاما dry ئەکاتە گاما بی کە ئەکاتە total ئەمە total weighتی soil لەسەر ڤۆلیمی سۆیڵە لەسەر 1 زائدن water content لێرە weighتی وەتە لەسەر weighتی سۆلیدەکان بە W
MC small w example-ێکمان هەیە ماس و مۆیسچە کۆنتێنتی داوە پێمان بە گرام و بە نسبەی سەدی 2010 بەرامبەر 12.8 2092 بەرامبەر 14 114 بەرامبەر 15 2100 بەرامبەر 16.8 2055 بەرامبەر 19.2 هەلێ the following result were obtained from بەس جۆری ستانداردەکە بە تێستی جۆری ستانداردەکە دەستمان کەوتووە لە plot dry density وەتان content curve give داوای ئەو کێرڤەمان لێکا کە باسمان کرد ئۆپتیمال وەتەر کۆنتێنتی ئەوێ لەگەڵ ماکسیمەم dry density ڤۆلیومی مۆڵدەکەشمان 1000 سانتیمەتر سێجایە یەکەم گاماوەتەرە کاتەوەیتی وەتە لەسەر ڤۆلیومەکەی 2010 ببوونەوەی سۆڵی وەیتی ماسەکەی وەیتەکەی لەسەر ڤۆلیمی مۆڵدەکە ڤۆلی مۆڵدەکە 1000 بە مەتر سێجا بێتە 1 سالب 3 ئەمەش بە گرامە بۆ ئەوەی بە کیلۆمتر لەسەر مەتر سێجا دەرچێت 2010 تەقسیمی وەیت ڤۆلیمی مۆڵدەکەکەی 19.7 بۆ دەرچوو لێرە جەدوەلێکەکەین ئەمە ماسەکەیە ئەمە مۆیسچەر کۆنتێنتەکەیە ئەمە وتمان گامابی بریتێ لەوەیت لەسەر ڤۆلیوم لێرە باسمان کرد ئەوە تا ئەمە دۆزینەوە دوای گامادرای چۆنە دۆزینەوە ئەو نەتیجەی کە بۆمان دەرچوو یەک زایدن وەتەر کۆنتێنتەکەمان 12.8ەکەی خۆیەتی بۆ هەر دانێک ئەوە دووبارەیەکەینەوە تا ئەم جەدوەلە تەواو بێ باشە ئەمەش پلۆتەکەمانە ئەمە 12.8 و هەموو وەتەر کۆنتێنتەکانی ترکە درابوو لێرە شەو درای دێنستی کە لە کۆتایەکی خۆمان دۆزیمانەوە ماکسیمەم درای دێنستی بەپێی پلۆتەکە لێرە ئەکاتە لەم مەسافەیە 7.9ەکە ئۆپتیمال مۆیسچەر کۆنتێنتش لەو 7.1 دابەزینە خوار 15.6 بە نسبەی سەدی دێنە سەر control of embankment construction چۆن construction embankmentەکە کۆنترۆڵەکەین The construction control of an embankment entails frequent and regular checks of the dry density and moisture content of material being compact. ئەو مادانی کە بەکارهێنین زوو وردە چێکی moisture content و dry densityەکانیانەکەینەوە. The bulk density is obtained directly from the measurement obtained in a field. Bulk density بریتێ لە ماس لەسەر total volume gamma b و پاسمان کرد ئەی دۆزینەوە وتمانە فەحسەکە زانیمان چۆنەی دۆزینەوە dry density then calculate dry density شە دۆزینەوە پێیک وەکیسە کردمان from the bulk density and the moisture content the laboratory moisture density curve is then used دوام کێرڤە بەکارهێنین to determine بۆی بزانین باشترین dry density چیە دواتر باشترین optimum water content چیە field compaction equipment ئەو equipmentانەی لە compaction بەکاردێن لە حەق لە مەیدان Soil compaction is achieved by rolling ئەو سوێڵە چۆن زەختەکرێت کۆمپاکشنەکەم rolling بەسەر ڕۆیشتن بە ڕۆڵ ramming دوای لێدانی بەقووە دوای یان vibration هەزاز hence a compacting equipment may be also classified rolls, rammers and vibrators بۆیە بێ equipmentەکانی کە هەیە چەند جۆرێ بنەنێکیان rolling بکەم لەسەر هێنێکیان زەختی لێک بەقووت لێدەن وەنێکیان هەزازیان لەگەڵ بێ بێگومانش بەپێی جۆری سوێڵەکە و ڕێگاکە ئەگۆڕێ ئێستا باسی چەند ئامێرێکەکەین The principle on which a roller works is application of pressure ڕۆڵ بۆ بەکارێن بۆ ڕۆڵێکەکەینەوەها بەسەریا ڕۆین وەکو ئەم جۆرە ڕۆڵە بۆ ئەوەی پرێژە بخینە سەری زەخت بخینە سەری The pressure slowly increase وردە زەختەکە زیادە بێ and gradually decrease دوای لە ناکەلایەدین following are three types of road rollers are in common use ئەم سێ جۆرە بەناوبانگترین سێ جۆرن کە لە ڕێگاکان ڕۆڵی پێکرێن یەکەمان ڕۆبەتارد یان پێوترێ نیوماتیک ڕۆڵەر دووەمیان شیپ فوت ڕۆڵە سموث وێلد ڕۆڵە یەکەم جوار ئەگەر باسی یەکەم دانە بکەین ڕۆبەت تایر یان نیویک ڕۆڵەرس ڕۆبەت ئەمە ئە consist of a flat platform پلاتفۆرمێکی فلاتی هەیە ڕێک و تەخت below several smooth rubber tire wheels کە لە ژێری چەند تایەکی ڕۆڵە ئەسوورەتەوە سموثە لوسە هیچ شتێکی پێوە نییە on two or more axles یەکیان دوو بەش زیاتر لە سەرێتی وەک لە فیگەرەکە دیارە The Numic rolls کە هەرم جۆرەیە دوو ناوی هەیە are found to be very efficient in compaction of earth subgrades granular soil زۆر باشە لە سەبگرێدەکان تەبەقەکانی ژێرەوە ڕۆڵی پێ بکەیت لە granular soil لە base course final operation بۆ ئەنجامدانی تا ئاخیرەکە ئیشە کۆتایەکان فینەڵەکان لە بیتمۆن سورفەیس کاتە سورفەیسەکان بیتمۆنسەکانە in addition to a direct pressure due to rolling چونکە زەختێکی مباشرەکە بۆ هۆی rolling also some needing action provided by tires وەکو عەجنکردنێک چۆن هەویرێک عەجنەکەی وەک شێلاندنێک وایە بۆ تەبەقەکانی کۆتایی کە ڕێکی خاتەوە
جۆری دوم شیپ فوت ڕۆڵ ڕۆڵەکە بەم شێوەیە ئەم پارچانەی پێوە کە پێرە شیپ فوت. The ship foot rollers, also known as parallel tamping rollers. This type of roller consists of hollow steel cylinder یان ناوەکە هێنەجار بەتاڵە سالندەری تایەکە or cylinders یان هەر بەپڕی each about 1 بۆ 2 مەتر درێژە هەروە 1 بۆ 2 مەتر دایامیتەرەکەیەتی لەگەڵ 18 بۆ 23 سانتیمەتر projection ئەو projectionانەی کە پێوەیەتی made of steel resembling لە steel دروست کراوە. The ship's feet existing out from the curved surface of a cylinder لە ڕووی دەرەوەی سالندەرەکە ئەو شیپ ئەو پارچانەی پێوەیە ئەو شیپ سورفەیسی پێوەیە. The projection are arranged in row لە ڕێک خراون لە چەند ڕۆیەک چەند ریزێک around the cylinder in the staged manner as shown وەکو لە وێنەکە دیارە. If needed, the height of a roller can be increased by filling a drum. ئەگەر بتەوێ قورسیکەی ئەم بۆشای ئەم ناوەی بۆشایی پڕەکەیتەوە لە بە ئاو یان بە سوێل with roller is made section that can be connected or one behind the other or in series. ئەتوانی چەندانەیەک دوایەکتری و بەکاربێنیت ئەم تانەوی بەستی بە سیریسێک بە ڕیزێک بە زنجیرێک and the whole unit is then pulled by a tractor بە تراکتەرێک ڕایکێشی. After few rolls the layer of soil become more and more compacted چەند جار بەسەر خۆڵەکە دێ زیاتر و زیاتر زەختەکەیتە سەری and rolling is continued until feet do not penetrate the soil هەتا بەردەوام بێ هەتا کوای لێدێ ئەم پارچانە ئەم شیپە ئەم پارچانە ناڕۆنە ناو خۆڵەکەوەیتر لە سەریەوە بن. دێنە سەر smooth wheeled rolls. smooth wheeled rolls ئەمانە تای سموثن کە ڕۆڵەکەن is a multi-purpose roller that is used particularly for all types of road بە هەموو جۆرەکان ڕێگا بەکاردێت. These rolls are suitable for compaction of a wide range of soils بۆ هەموو جۆرەکانی خۆڵ preferably grander soil and pavement material for the various layers بۆ طبقە جیاوازەکان. They can crush metal while compaction is done. material وردە مادەکان وردەکەن مەتیریالەکان کراشەکە ئەم جۆرە زەخمەیە کە زۆر قورسە بۆیە بە هەموو جۆرەکە بەکاردێ. The smooth wheeled rolls with 2 or 3 wheels are power driven in which the front wheel acts as a steering wheel and a rear wheel as a driving wheel. تای پێشەوەی بۆ کۆمپاکتکردن تای دوای بۆ ڕۆیشتنە. The two-wheeled roll is known as ئەگەر دوو wheeled roll بێ پێوترێت tandem roller and its wide کێشەکەی لە 6 بۆ 8 تەنە. The 3 ئەگەر سێدانە بێ کێشەکەی 10 بۆ 15 تەنە بێ مەبەستی تایەکانێتی and has better performance بێگومان باشترە because of a connection of concentration of pressure زەختێکی ورتر و زیاترەکە چرترەکە on a middle wheel لە تای ناوەڕاست when the roller passes کاتێکە ڕوا بەسەر خۆڵەکە. finishing operation ئەعمالەکانی نهایەتی کۆتایی ڕێگاوبان finishing operation are final activities ئاکتیڤیتە کۆتاییەکانن کە گرنگن نێسەری بۆ ئەوی earthwork هەڵکەندن و پڕکردن و ڕێگاوبان تەواو بێ. trimming of formation level لێدان لەسەر ڕووی سەرەوە shoulders قەراغەکان دیچ خەندەقەکان side slopeەکان لێدانێک کوتینەوەیەک. most finishing operation are carried out concurrently with other earthwork operation هەنێکیان لەگەڵ وردە لەگەڵ ئەعمالەکانی ئەم ڕۆڵینگانە یان دەست پێکرێت و تەواوکرێت پێکەوە and performed as a job approach completion لەگەڵ یان لە نزیکبوونی تەواوبوونی ئەوان دەست پێکا ینی مەسەن ئەم دەکاتە نێو ڕێگاکە لەوێ finishing دەست پێکا لە سەرەتای ڕێگاکۆ. The equipment must widely used for finishing the motor grader and dozer. دوو باشترین مەشین کە بەکارێنێ لە ئەعمالی finishing بریتە لە motor grader و dozer. هیوادارم سوتان لەم بابەتە وەرگرت بێن.